لە ماوەی ڕابردوو بە دوواداچوونتان لەسەر کۆمەڵێک کێسی دەستگیرکراوەکان کرد بۆ دوواداچوونەکانتان چی بوون گەشت بۆ چی ئەنجامی چی بوو؟ وڵا خۆی هەر بە دوواداچوونێک بۆ هەر کێشەیەک بچوو بێ گەورە لەوانەیە کێشەی کاتمان هەبێ ینی کاتی دەوێت ئەوەی بەڕاستی بێ ئێمە بۆ هەر کێشەیەک کات چوین بە دوواداچوونمان بۆ کردووە تا گەیشتونە تا ئەنجامێک بەڵام ئەو کێشانێکە تا ئێستا نەگەیشتونەتە ئەنجامیان بە مانایەوە ناگەینە کە ئێمە دەستبەرداری کێشەکان بووینە بەڵام لەوانەیە نەمانتوانی بێت تا ئێستا بە تەواوی لەگەڵ لاینی هەرە پەیوەندیداری کێشەکان ئێمە کێشەکانێک لای بینەوە بەڵام ئێمە بەردەوام دەبین چونکی ئەمە مەسئولیەتێکی گەورە و بەرپرسیارەتی خودی ئەم لیژنەیەوە دواتر بەرپرسیارەتی پەرلەمانە بۆ ئەوەی ئەم کێشانە بەیەک لای بکرێنەوە بەو شێوەیە کە خەڵک یاخود کەسوکاری ئەو جیراوانە دەخوازن. کاوی ڕۆمیۆ لە ماوەی ڕابردوو کۆمەڵێک کەس لەسەر بیرۆڕای ئازاد بە تایبەتی دەستگیرکراوانی بادینان زانیاری تازە چی لە لای ئێوە هەیە تایبەت بێ بە پرسی دەستگیرکراوەکانی بادینان؟ دەستگیرکراوانی بادینە ئێمە لە کاتی خۆشدا بەڕاستی پێش چەند مانجێک بوو دوای ئەمە ئەو ڕووداوانەی بادینان ئێمە سەردانی هەموو لایەنە پەیوەندیدارەکانمان کرد بە ئیدارە و بە لایەنی ئەمنی و دواتر هەندێک لە کەسوکاری ئەو جیراوانەشمان بینی بەڵام لەوێ خۆی ئەوان وا دەڵێن خۆی ئەبێ کەس ناکرێ هیچ کەسێک بگیرێ بەبێ نایاسایی بگیرێتم بەڵام ئەوان دۆسەی زۆرێک لەوانەیە پێشانداین کە ئەوانە داواکاری گشتی داوای کردووە بەڵام خەڵک بە شێوەیەکی تر کەسوکاری بە شێوەیەکی تر گرێت بەڵام سەرڕای ئەوەش هەر گیراوێک کەسوکاری مافی من پێم وایە ئەبێم کەسوکاری مافیەوەیان هەبێ سەردانی بکەم بیبینن لە چه بار و دۆخێکدایە. ئێوە زانیاریتان هەبێت کەسوکاری ئەو دەستگیرکراوانە چوونەتە لایەن بینیویانن هەندێکیان بینیەوە بەڵێم بەشێکی زۆریشیان تا ئێستا نەبینی ئەوانەی ئێوە بینیتان تەواویان بە فەرمانی دادوەر دەستگیرکرابوون یاخودنا خۆی کە ئێمە سەردانی ئەوێمان کرد بەڵێ دۆسیەکان زۆرێک لە دۆسیەکانیان نیشانی لیژنەی مافی مرۆڤیاندا کە داواکار لەسەر داواکاری گشتی ئەو شوێنە گیراوە. سەبارەت بە لە ماوەی ڕابردوو ڕووداوێک لە چاکسازی گەورانی هەولێر ڕوویدا ئێستا دۆخی نێو چاکسازی گەورانی هەولێر ئاسایی بۆتەوە ئێوە زانیاریتان هەبێت؟ بەڵێ سەڵە هەوڵدانن لەوانەیە لەو بێنە شوێنی تایبەتی خۆیان. دەست خۆش کاک ڕۆمیۆ.